کاران دەتوانن بچنە سەر پلانی وەزارەتی خوێندنی باڵا بۆ پرۆسەی زانکۆلاین ناڕەزایەتی قوتابیانی دەرشووی پۆلی دوانزی لێ دەکەوێتەوە و دەڵێن دەبێت وەزارەت دەرفەت بۆ قوتابیان بڕەخسێنێت کە بێ بەرامبەر بخوێنن تا ڕەنج و ماندووبوونی دوانزە ساڵیان بە فیڕۆ نەڕوات لەبەر ئەوەی توانای خوێندنیان بە پارە نییە. بەڕاستی ئێمە قوتابی پۆلی دوانزە ساڵ هەوڵ و ماندووبوون و هەندێکمان هەبووە سیانزە ساڵ و چواردە ساڵ خوێندنیان هەبووە. وەزارەتی خوێندنی باڵا دوای ئەوەی کە ئەو بڕیاری داوە کە خوێندنی ئێواران و کورسیەکانی پارالێڵ و ئێواران کە زیاد کراوە بەڕاستی ئێمە بازرگانیە بە مافی خەڵک و بە پوتین بلێتەوە. بەڕاستی خۆی لە ئەم کاتەیە کە وەزعی ئابووری وڵات وەزعێکی باش نییە، پێویست بوو کە ئەم بڕیارە نەدرێت، چونکە بەڕاستی خەڵک ناتوانێت ئەو بڕەپارە دابین بکات و ئەو کێشە نێتەوە بۆ قوتابیانی کە باری دارەییان باش نییە. بەڕاستی ئەمە تەلەبەی پۆلی دوانزە هەموو تەلەبەیەک پاری ئەوەی نییە کە بچێ بۆ زانکۆی ئەهلی یاخود پەیمانگەی ئەهلی، بۆیە پێویستە بە بڕیارەکەی بچێتەوە. پێویستیشە لەسەری کە وا بکات کە کورسی زانکۆ حکومیەکان زیاتر بێت و بۆ ئەوەی کە قوتابی هەژار بێبەش نەبێت لە زانکۆ پەیمانگاکان. سەبارەت بە زۆری کردنی کورسیەکانی خوێندن بە پارالێڵ، ئەمە کارێکە دەستێکی لە پشتەوەی بووە بە بازرگانیکردنی خوێندنی قوتابیان دوای قۆناغی دوانزە بۆی زیاتر ڕووکەن لە بەشەکانی پارالێڵ و ئەمە کاری بۆ کراوە. بەڵام ئێستا ئێمە مافی خۆمانە لە زانکۆکان بە خۆڕایی و لەو بەشەی کە حەزمان لێ وەربگیرێن بەبێ ئەوەی هیچ بڕەپارەیە بدەین. زیادکردنی کورسیەکانی پارالێڵ ئەبێت هۆی دابەزانی کورسیەکانی خۆڕایی، یانی وانەی کە بە خۆڕایی بخوێنین تیایە کەواتە ئێمە لێرە چێبین مەجبورە بین بۆ ئەوی پەنابەرین بۆ پارالێڵ. لە بەرامبەردا وتەبێژی وەزارەتی خوێندنی باڵا ڕەتی دەکاتەوە کورسی خوێندنی گشتیان کەم کردبێتەوە و دەشڵێت دانانی کورسی خوێندنی پارالێڵ لە سەر و پلانەوەیە. ئەو بابەتەی کە باس کرا پەیوەندی بە کورسی خوێندنی گشتی یاخود پارالێلیان ئێوارانەوە هەیە ئەوەیە کە وەزارەتی خوێندنی باڵا و توێژنەوەی زانستی ئەم ساڵەکە بە بەراورد بە ساڵانی ڕابردوو ژمارەی کورسیەکانی گشتی زۆر زیاترە. ئەمەش وا دەکات دەرفەتی زیاتر بۆ دەرچوان بڕەخسێت لە خوێندنی گشتی. لە بەرامبەریشدا خوێندنی پارالێل و خوێندنی ئێواران و خوێندنی تایبەتیش ژمارەی کورسی بۆ تەرخان کراوە کە ئەم ژمارە کورسیانە خوێندنی ئێواران و پارالێل و خوێندنی تایبەت لە سەرووی پلانەوەیە. ڕەنگە ئەم کورسیانە بە تەواوی پڕ نابێتەوە، هیچ ساڵێک پڕ نەبێتەوە. بەڵام لەگەڵ ئەوەشدا وەزارەت دەرفەتی بۆ ڕەخساندن بۆ ئەوی دەرچوان بە هیچ شێوەیەک لە پلانی دەرەوەی خوێندن دانەمێننەوە. پێشتریش مەکتەبی سکرتارەتی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە بەیاننامەیەکدا داوای لە وەزارەتی خوێندنی باڵا کردبوو کە پلانی وەرگرتنی قوتابیان لە خوێندنی بێبەرامبەر بۆ 40,000 کورسی بەرز بکاتەوە. بەپێی پلانی وەزارەت بۆ ئەم ساڵی خوێندن کە 51,933 دەرشووی پۆلی دوانزەی ئامادەیی هەیە، تەنها 24,684 کورسی خوێندن بە خۆڕایی و بێبەرامبەر دابین کراوە. بەم پێیەش دەبێت 27,149 قوتابی بە پارە لە پارالێڵ و ئێواران و زانکۆ و پەیمانگە ئەهلیەکان بخوێنن. هەروەها هەر لە زانکۆ و حکومەکان بۆ هەردوو بەشی پارالێڵ و ئێواران 22,089 کورسی بۆ قوتابیان دابین کراوە و قوتابی بە پارە وەردەگیرێت. ناچارکردنی زیاتر لە 27,000 قوتابی تا بە پارە درێژە بە خوێندن بدەن لە کاتێکدایە لە پی دەستوری عێراق خوێندنی بێبەرامبەر مافی هەموو هاوڵاتێکی عێراقیە. ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.